خێراتنێکی گەرمی کاکە سەربازی فایزاکەن بەخێر بێ سەر و سەر چاوان. ئەو گۆرانیەش پێشکەشە بە کاگەردی خانەقا، بە کاک حەمەگەنجۆ، بە کاک گۆرانی فایزا، بە کاک سەهەنگ، بە کاک ئامانج لە زیندانێ. نامری کاک بەرزان. کراسەکەی خەرایە ڕایژەنە ڕابعایە، کراسەکەی خەرایە ڕایژەنە ڕابعایە، ئەبنوە دڵە کۆرپەڵێم خەینایە، ئەبنوە کۆرپەڵێم خەوینایە، ئەم گۆرانیە بە تایبەت بۆ هەردی خانەقایە، هەر خۆش بێ حەمەگەنجوەی ئاگای لێ بێ خودایە، وەرە ئاگای لێ بێ خودایە. ڕێحانەی گوێی یاشیە دێژنەیە چەند خۆشیە، ڕێحانەی گوێی یاشیە دێژنەیە چەند خۆشیە، یاڕەبی بەخێرێتەوە گوڵەمەنی زەیندر خاشیە، من لە زیندانێ ماوەم ئەو لە کەیف و خۆشیە، پایەداربی هەردی ژیان پێ منەڵێی دەنگی نییە، ئەویش بوو حەمەگەنجۆ لەو شارە وێنەی نییە، هەر خۆش بێ حەمەگەنجۆ لەو شارە وێنەی نییە، بۆ گۆرانی فایزەیە ئەو بەندە خۆشیوی ئەو بەندە خۆشیویە. سڵاو لە شاری بۆکانن زالە ناڵەشکێنە، شاری حەسەن زیرەکە هونەرمەندی بوێنە، یادی بازی بێریان و بە یادی بەڕەڵبێنە، کچێکی جوانم ناسیوە لەو شارە دڵ ڕفێنە، سەر کوڵمەی سپی و بێگرت قەدرە و شێوە گاوێنە، سەر و ماڵی لە سندوم بەو دوو چاوە شەیێنە، بۆ دابان ڕەباتیە مەردە پیاوە بێوێنە، کاگەردی خانەقا پێم دەڵێ مەیوەستێنە، بەخێر بێ کاکە سەرباز مەردە پیاوە بێوێنە، کوڕی لالە فایزەی زۆرم بەخێرێنە، ئەویش حەمەگەنجۆیە تخواڵەی کێوی سورێنە. نامری زۆر جوانی ساوە خانم، زۆر جوانی ساوە خانم، زۆر جوانی ساوە خانم، زۆر جوانی ساوە خانم، ناز و مەکریشت خۆشە ئەینێمە سەر چاوانم، ئەینێمە سەر چاوانم، وەرە لام ئارام بگرە ئەم شەو لە تۆ میوانم، ئەم شەو لە تۆ میوانم، هەر دەردێکە بۆ تۆ دێ ئەڵڵا بکەوێ لە گیانێ، ڕەبی بکەوێ لە گیانێ.
تۆ دوورم ژیانم ژیانی هەتیوە ژیانم ژیانی هەتیوە سپۆڵکی بەرد زیندانە بەندەی تێدا ڕزیوە بەندەی تێدا ڕزیوە قوڵکی بەرگەرد زیندان بەندەی تێدا ڕزیوە بەندەی تێدا ڕزیوە لەبەرەو سنگە دەمرم وەکتەن کە بەفریشیوە وەکتەن کە بەفریشیوە لە ڕۆژ هەڵات باری کرد ماڵی چۆتە کازیوە ماڵی چۆتە کازیوە بێت و ڕۆژێ نەیبینم هەردوو ئەژنم تەزیوە هەردوو ئەژنم تەزیوە بۆ دابان ڕەباتیا دەبێ بیکەم بەقریوە ئەبێ بیکەم بەقریوە بارانی حەما گەنجۆ باوکشیم دەمێ ناسیوە باوکشیم دازە ناسیوە یا ڕەبی سەرکەوت و بێ شێخم بە مەردی دیوە شێخم بە مەردی دیوە بۆ ئامازڕانەیی لەو خوشبنەی خزیوە لەو خوشبنەی خزیوە بەڵام دوژمنەکانی بەو زۆرەش لێی تۆقیوە بەو زۆرەش لێی تۆقیوە بۆ بڕا پێنجوێنیە ئەو بەندەم بۆ چنیوە ئەو بەندەم بۆ چنیوە بۆ سەهەن بەختیاریشە دایمەن بە مەردی دیوە دایمەن بە مەردی دیوە کاگۆرانی فایزەش چونکە بە مەردی ژیوە چونکە بە مەردی ژیوە کاگەردی خانەقا ئاوام لە بۆ نووسیوە ئاوام لە بۆ نووسیوە یا ڕەبی سەرکەوت و بێ ژیاری کاکە هیوە هەر خۆش بێ ژیار هیوەیە هەرەوەی دڵم بۆ تالیشانەی مژگانی چاو و برۆت مژگان و چاو و برۆت لە دینی وەرژێڕاوم بەلارەی زووتێنی مۆت بەلارەی زووتێنی مۆت دێشە و زانی منە خۆشی تاکو سوم گریاوم بۆت تاکو سوم گریاوم بۆت پایەدار بیدا بانجانە و گۆرانیە دەڵێم بۆت ئەو گۆرانیە دەڵێم بۆت بارانی حەما گەنجۆ ئەو بەندە دەڵێم لە بۆت ئەو بەندە دەڵێم لە بۆت باران جاز و گەورە بێ و بگرێتەوە جێگەی خۆت بگرێتەوە جێگەی خۆت زۆر جوانی زۆر جوانی زۆر جوانی ساڤەخانم تۆ جوانی ساڤەخانم ناز و مەکریشت خۆشە ئەینێمە سەر چاوانم ئەینێمە سەر چاوانم دەوەرە لام ئارام بگرم شەو لە تۆ میوانم میوانی چاوی جوانم لەسەرە و چاوە مەستە و نەدینمانە ئیمانم نەدینمانە ئیمانم نامری هەر بشی کاک بەرزان دەردت لە گیانم ئایشێ پاشنەی زێڕی لە کەوشێ دەردت لە گیانم ئایشێ پاشنەی زێڕی لە کەوشێ ئەوی گوڵانە هێنێ مادبووە دەستی دێشێ ما تۆڕێکی بۆ دەکڕم شەوانە بۆ گەردشێ بەو پەنجانەت بمشێلا ئازای بەدانم دێشێ راسێکی لە بەرایە تەنکە وەک پەڕی مێشێ ناوێرم چون ماچی کەم ئەڵێ گوڵمم دەخڵیشێ دەنا بۆ خواستگاری چەند کەس دەنێرمە پێشێ لەبەر باوکی ناوێرم براکەی دڵی لێم دێشێ لەبەر باوکی ناوێرم براکەی دڵی لێم دێشێ لە بەدبەختی خۆم حاڵیم سەری بەکوێ دەکێشێ فریادی جەزای مەلەک فریادی جەزای مەلەک یاخوا هیچ کۆی نەیەشێ هەتا
شاری بلاکپۆڵ بەندە زەوری دەکێشێ بەڵا شاری بلاکپۆڵ بەندە زەوری دەکێشێ یاخوا هیچ ڕۆ نەکاو هیچ شتێکیش هەڵ نەکێشێ گەرمێشێ هینی خۆی بێ لێ دەکا بە گامێشێ گامێشێکیشی خەڵ بێ لێتی دەکا بەمێشێ یاخوا هیچ ڕۆ نەکاو هیچ شتێکیش هەڵ نەکێشێ بۆ گۆرانی فایزە بەندە لێی دەستە پێشێ لەگەڵ هەما گەنجۆدا یاخوا هیچ کەی نەیەشێ یاخوا هیچ کەی نەیەشێ پەروەردەی قەرەداخا گوڵی چەمی سمۆرە لەبەر ڕوخساری ئەمرم مەدرەوشێ دەڵی خۆرە لەبەر ڕوخساری دەمرم مەدرەوشێ دەڵی خۆرە بەند و مەند و گۆرانیم زۆرە وەک سواردە خۆرە ئەمە گەنجۆم لەلایە کەوتۆتە سەری نۆرە مەعرەزێکی داناوە بیلا مشتری زۆرە پایەداربی گۆرانگیان کەوتۆتە سەری نۆرە بۆ گۆرانی فایزەش کەوتۆتە سەری نۆرەیە بە قەتاری خەندەت بێنە سەرزاری نەربنۆڵ و سپی و سۆڵ کیژۆڵەی کوردەواری لە دێهاتا لەڵناکەی شەر بێ بدبەم بۆ شاری ئەڵەی ماینی حدوودا کلک و یاڵ بە ژەنگاری دەمێکە تەفرەم دەدەی یارە پێمەکە یاری لەبانی هارەقی ڕۆی لە پێکەنینی زاری لەبانی هارەقی ڕۆن لە پێکەنینی زاری هەر خۆش بێ ژیار هیوا ئەوە تانێ لێم دیاری ئاگای لە گەملابان بێ پێغەمبەر و چواریاری ئاگای لە دابانجان بێ پێغەمبەر و چواریاری کوا هەردی خانەقا ئەڵەی سپا و سالاری بۆ کوڕەکانی فایزە ئەیڵێم بە ئیفتیخاری بۆ سەرباز و کاگۆران بابمێنێ بە یادگاری لەگەڵ بڕوا پێنجێنی پیاوێکی بەدەماری خدا لە منت نەستێنێ کەشی سەهەند بەختیاری خدا لە منی نەستێنێ خۆشی سەهەند بەختیاری پایەدار بێ ئینشەڵڵا خۆشی سەهەند بەختیاری ئەویش هەما گەنجۆیە لە دنیادا ناوداری دەستی بە عەمرت بگرێ پێغەمبەر و چواریاری بارانت بۆ بمێنێ بۆت بێ بەداری بەری بۆت بێ بەداری بەریە هەیە بە ماڵە شێخ مەولانا دڵ عەماری خەمانە کورتەی خاڵدانەدانا ساڵان دۆستێکی چاکم بۆچی بووم بە بێگانە دەری بابانت شێوێ بۆ کێ لە منت وەلانە چاو دەڵی ئەستێرن برۆت دڵی سڵتانە کە زیان دڵی کەمەندە هەنیە دمانگی تابانە ئاخر چیت لە من دەوێ جوانی خاوەرمیانە لەو پەنجانە نەرمتر چیدیت بۆ بکەم بەشانە بارانی حەمە گەنجۆ خۆشم دەوێ تاقانە بارانی حەمە گەنجۆ خۆشم دەوێ تاقانە پایەدار بێنە ناڵێ ئەوەی لێرە میوانە بۆ کوڕەکانی فایزە بەڕاستی خانەدانە کاکە سەربازە دەبێنم چاوی من کاگۆرانە بژی بڕوا پێنجێنی لەگەڵا ئەو کاکدابانە نەمری هەردی خانەقا خۆشەویستی هەمووانە دیلان مامۆستا غەفور یاد یەکەم لێرەکانە
گەنجۆ نەمری کوڕی تەنگانە سڵاو لە حەمە گەنجۆ مژی کوڕی تەنگانە کچی کاکە مەبەستە بە یادی شلکخانە دەستی بە عامری بگرێ هیمەتی ئەو سەیدانە لە کوێیە ژیار هیوە نەڵێی لەم نیوەلانە لەگەڵ کاکە دابان و یەکێکە و ڕەباتیانە چاوت ماز دەکەم گۆران بەڕاستی خانەدانە بە یادی براکانت خۆشەویستی هەمووانە وەرزیزستان بەسەرچوو بەهار هاتە ئاراوە کوردستان سەوزی پۆشی وەک تازە بوو گڕازاوە یار هات بەلار و لەنجە گڕی لە دڵم بەرداوە جلی کوردی پۆشیوە گوڵی لە یەکەیاوە بۆ سەیرانی ئەم ساڵی مۆدی تازەی هێناوە با بچین وێنەیە بگیرین لەو سەوزایی و دەماوە با بچین وێنەیە بگیرین هەتا تەمەنمان ماوە ئەو یادگاریە دەمێنێ بەو کەسەی ئەڵڵای ناوە بژی هەردی خانەقا چون بە مەردی خولقاوە کا گۆرانی پاییزە ئیمتیحانی خۆیاوە پایەدار بێ حەمە گیان ئەنێرم بەو سڵاوە ئەویش حەمە گەنجۆیە خۆ مەزانم چەند پیاوە لە شاری سلەیمانیشە مەعرەزێکی داناوە سەیارەی چاکی هەیە عالەم دەوری لێیاوە سەیارەی چاکی هەیە عالەم دەوری لێیاوە وعدی کادی لاکێکی خۆ بە ئینزی بەداوە نەڵێی لە بیری چووە و ئەمسەڵ خەیاڵی خاوە ئەمە گیان پێمە فەرمێ زۆر خاترێ دگیراوە ئەمنی زۆر لێی مەمنونم هەتا ژیانە